مێرەبانی یەکێکە لە خەستخانە زۆر نوێکان، لەبەرەی مستەشفایەکە لە ساساسی پشکداری پێکاتیە، بەشێکی پشکەکانی خەیریە، بەشێکی پشکەکانی تریشی ئیستیسماریە. دیارە و بەشەی کە خەیریە دەستە بواری پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی بۆ هەژارەکان و لە خزمەتی هەژارەکان دادەبی. ئەوە شوا دەگەینی کە مستەشفای مێرەبانی کاریگەری هەیە یا ڕۆڵی هەیە لە جێبەجێکردنی ئامانجەکانی تنمیە مستەدامە، پەرەپێدانی بەردەوام لەسەر ئاستی شارەکەمان، لەسەر ئاستی شاری هەولێر و لەسەر ئاستی کوردستانیش. دەستخۆشیانێ دەکەم، هیوادارم پشکە خەیریەکە زیاتر بی بۆی زیاتر خزمەتی هەژارانی پێ بکرێت. زۆر سپاس دەکەین، زۆر بەخێر بێت، زۆر بەخێر بێت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.